مێژووی ئەم دنیایە مێژووی ساڵی 1934 کە پشت بە براهەقا شێخ عەبدولکەریمان کرد دەرباست کردبوو لە حکومەتی عێراقی و مێژووی ئەم داری حەقیەتیە ساڵی 44 خوشک و براهەقا لە هەر بەهەمان خۆپیشاندە نشانکرد و مامەڕەزان لە حکومەتی عێراقی وەرگرتەوە. ئەمە هۆکار جلوبەرێک ئەو نەبوو، هۆکاری ئەو بووە کە ئێمە دنیامان ناوێ خوامان دەوێ لەبەر خوا پیاوی دەوڵەمەند فەقیر مەلا سەید هەموویان ئەم گونیان لەبەر کرد و ڕوویان کرد لە حکومەتی عێراقی، داوای مامەڕەزایان کرد و داوای شێخیان کرد لە هەر دوو لە هەردوو بڵێن بۆنەکەدا لە هەردوو خۆپیشاندانەکەدا دار و گونێ بەکار هاتووە. مەبەستی دەبەرکردنی ئەم گونیەوەدارە بۆ کردن ئەسێرێشی پرشنداری ئەم نەتەوەیە حەق مامەڕزایی و ئێمە لە منابن شەش ساڵی وەتیای بوو هەتا تەمەنی 80 ساڵی خوشک و برا، یعنی دەکات دایکمان خوشکمان براکانیشمان باوکشمان هەمووی پێکەوە چوو بۆ کردن بۆ یارمەتی بۆ ڕزگارکردنی مامەڕزا و حەشەمان.